راسك راسك الو ناسر چۆنی؟ باشم ناسر جان شەوەیە جەوەکی خۆش دروست دەکەین و دەچینە مەزرعی برادرەکی و داوەتی بنی. دیسان ماڵی چێت کاوە کردیا ئاگام لێتەوە ماوەی پارە لێ دەبژێ پارە ناسر دەست بە فشەفرژ مەکەوە هەوکات و حەقل لە چییە ئەو نەو پارەی لە چێ پیا دەکەم. کورە ئادەم ئەتو بە خۆت نازانیم لە گەشتی بەلاشم بەس ئادەم یەکشت خۆ ئەو جارە بەس پیاو نییە ناخە من نەبێ بەدری تو دەبی یەک توشتی جوانیش دێن. باشە باش دێم سعات چەند بێم؟ سعات 5 وەرە لای دوکانی بۆتانی هەمیش دێمە شوێن تو یەکسەر لەوێ پێکەوە دەڕۆین. باشە باش دەی چاوەڕێتم پێی خواحافظ خواحافظ. کاکە چێ لێرەیە؟ چ بۆ مامە چ بۆ؟ کاکە منداڵک جانتایەکەی دزیم و هاتی هێروکانە. داری چ مامە تو باسی چ دەکەی؟ کورە بە خۆم لە دووی بم چ باسی دەکەی؟ ئەو جانتایە پارەم لەو بینۆ برام. کوڕی من؟ کور نازانم کوڕی تۆ کوڕچەیە ئێستا ئەو جانتایە پارەم لەو بینەوە. مامە ئەگەر کوڕی من دزی کردوی بۆ قورعانەی بیکوژم. کور ئەم نازانم ئێستا کوڕی تۆ کوڕچەیە دەوەر لای با بخۆم لە دووی کڕێم بینیمەوە داکەوت. چێ بکرە مامە؟ تو چێ لە خۆڕە هاتە ناماڵی من؟ ئەو کوڕە لە چێ و جانتاکەی منی دزیە. ماما بە کوڕی من مەڕە دز. بەڵێ دزە جانتاکەی منی برد. نادەی گۆ پیاوەک لە خۆڕا بەدوی بکەتیا. ڕاست ناکە. ماما ئەگەر شتێکی وەها ڕووی دابی کوڕەکەم دەستبی ئەوە بەدەستەکانی خۆم دەیکوژم. هێوەر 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 چی هێوەر کوڕی هێوەر شتێکی وەها کردبی ئەوە بەدەستی خۆم دەکوژم هێوەر هێوەر کوڕسەکەی ڕاوەکە. بەرمدا ڕاوەست. بەرمدا کاکە ڕاوەستە هێوەر کاکە جانتاکەی بەرمدا کورە جانتاکەم دەنەوە لۆلی دێ. کاکە نەیمەدە نێ نەیمەدە. کورە بەریدە بەریدە کاکە بەریدە کورە بەریدە بەرمدا کورە کوشتتە منداڵت کوشتۆ نەیکوشی کورە منداڵت کوشت واز نێبینە. مرد کورە هەستا سوو ببینە دکتۆری کورە هەستا بگەینە جێک هەستا ئێمە دکتۆری وەرەولە دوورکەوە دوورکەوە کورە هێشتا زوو وای بینە دکتۆری منای بە بەخستەخانەی خۆم شەش مانگە لە سزنێ بەردووی بە چ جوابی پۆلیسی بدەمەوە. کورە کاکە هێشتان مایە ئەتوبی بە ئەتوبی بە کورە تو تەواوی کورە
أتو مشكلة نزنا مشك أخمي ماما دكتوري طبعا وسبعة تولسا قرجي درتي أتو دجيني أتو سببي أتو لقى من دستلو تاوالي يا هيا أقرأتو بكرة كي من لقوت ما دس أو يستعمل نبدا كشت كركم تصدق عسبو روزانا بيرشا شزاري بهذاك كلاكسينا بروش كاسمي لك اللومانة هادو سببوي هادو كرة كيف تكشت تلفون دكم لبوليسي يستا ايش تلفون دكم بطلين بازا كينادم اتوش بشتاني لو تاواني تقال لك مكة برولاي تقال مكة مكة راوس تدور مكوا استكبر السكتة سياستا استعفر الكريفو هالبشي كل بابي خود